ئەی ئەو کەسانەی غەمیان هەیە، ئەی ئەو کەسانەی گوناحیان هەیە، کەسیش نییە بێغەم و بێگوناح، زۆربەی زۆریمان گوناحمان هەیە و غەمیشمان هەیە. حەز دەکەی گوناحەکانت نەمێنێ، خوای تەعالا ڕەشی کاتەوە، حەز دەکەی غەمەکە نەمینێ، جواب دە پێغەمبەری عەلەیهی الصلاة والسلام. عن أبي كعب رضي الله تعالى عنه أنه قال رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله إني أكثر الصلاة عليك فكم أجعل لك من صلاتي. يا رسول الله أمن زور صلواتي لستو ليدرم چەندی لێدەم. فكم أجعل ربع چارێگە، یعنی ئەگەر ڕۆژی بکەمە سێ بەش چارێگە، فەرمووی زیاتر ئەگە دەتانی، دوو بەش فەرمووی زیاتر، سێ بەش فەرمووی زیاتر، ئەدی ئەگەر هەمووی فەرمووی ئەگەر هەمووی بکەی تکفە. تکفە چ؟ هەمەک، غەمت نامینێ، کەواتە ئەوەی زۆر سەڵەواتی لەسەر پێغەمبەر لێدا غەمی نامینێ. ويغفر لك ذنبك، وگوناحەکانش خوا تەعالا ڕەش دەکا. حەز دەکەی گوناحەکانت ڕەش بکەیتەوە؟ زۆر سەڵەوات لەسەر پێغەمبەر لێدا. حەز دەکەی غەمت نامینێ، دڵت توندە؟ چەند میسالمان لەسەر بێ، چەند قسەی حەقیقیمان هەیە لەو بارەیە. کابرا دڵی توند بووە، غەمی هەبووە، گوناحی زۆر بووە، زۆر سەڵەوات لەسەر پێغەمبەری لێدا صلی الله عليه وسلم، خوای تەعالا غەمەکەی نەهێشتێ و خوای تەعالا پێغەمبەر دەفەرمێ لە گوناحەکانیشی خۆش دەبی.